دیکۆرەکەشمان جوانە. منیش پێم جوانە. دیمەن ئاوڕێک بەرە زۆر سێری ئەو وێنانە بکە. هەست ناکەی ئارامی و ئاشتی و لێبوردەی تێ؟ با ژیانێکی زۆر سادەی تیا بینم بەڕای من ژیان هەتا سادەتر بێ لێبوردەیش لە بینی مرۆڤەکانە زیاترە بێ وانە؟ یعنی تۆ ئەڵێی کە ئێستا ژیان سادە نییە وەکو باسەکرێ لێبوردەی کەم بۆتەوە؟ لەوانەیە بەپێی دەوروبەری خۆم واستەکەم لێبوردەیی کەم ببێتەوە زانین شاباز باسی لێبوردەییمان کرد بابەتی ئەمڕۆشمان هەر گەنج و لێبوردەییە. بەڵێ بێگومان کەواتە با چاوەڕێی میوانەکانمان بکەین و گفتوگۆیان لەگەڵا ئەنجام با چاوەڕێیان بکەین. تەواو. Mêvanên vê carê yên bernameya Gencane Mihemed Ehmed li sala 1990 an li Akrê ji dayik bûye. Xwediyê bawernameya Bekloriyos e li zanistên Îslamî. Mihemed çalakvanê medenî ye. Lacan Mihemed li sala 1991 an li Hewlêrê ji dayik bûye. Xwediya bawernameya Bekloriyos e li Komalnasiyê. Lacan rahênera derûnî ye. Dilşad Kerîm li sala 1991 an li Hewlêrê ji dayik bûye. Xwediyê bawernameya Bekloriyos e li Komalnasiyê. Dilşad توێژەرێک کۆمەڵایەتییە. سۆلین زەردەشت لە ساڵا 1998 ان لە بەغدایش دایک بوویە. خوندەکارا زانکۆیە لە ئەندەزیارییا تەکنیکی. سۆلین چالاکڤانا مەدەنییە. بەخێر بێن. بەخێر بێن. تەندروستتان چۆنە؟ هیوادارم کە باش بن. وەک خۆتان ئەزانن و پێشتریش ئاگادار کراونەتەوە بابەتی ئەمڕۆی ئێمە گەنج و لێبوردەییە. کاک محەممەد بە شێوەیەکی گشتی لێبوردەیی چییە؟ سەرەتا سڵاو سڵاو لە بینەرانی کوردستان 24 کە باس لە وشەی لێبوردەیی ئەکەن تەبعەن ئەگەر مرۆڤ هەیکەلێک لە پێش خۆی دانێت یانی مرۆڤێکی جوان ڕەوشتێکی جوان کە نانمان نەخواردووە ببورە برسیمانە ڕەوشتێکی جوان ئەنی سیمایەکی جوانی هەبێ ینی ئەو جۆرە مرۆڤە بێ کە دەوروبەر سوودی لێ ئەبینێ توانی بێتی هەمیشە لێبوردێ بێ هەمیشە وە قوتابخانەیەک وابێ کە دەوروبەری توانی بێتیان باشترین ئیسفادە ئیسفادەی لێ بکەن لێبوردەی خۆی وشەیەکی زۆر ڕوونە مانای وایە کە بەرامبەرت هەر کات هەڵەیەک ئەکا هەر کات شتێکی ناشرین ئەکا بەرامبەر بە تۆ بەرامبەر بە کۆمەڵگاکەت کە لێبوردەی هەبێ یاخود ئەو کەسانە قابلیەتی لێبوردەییان تێدا بێ باشە ئەم بابەتە باشە هیچ ڕوودات کاتێ زیاتر. بووە هیچ کاتێ بووە وەکو باسێکی کەسێک دڵە عاجز کە یان شتێکە بەرامبەر بکات و شتێکی بەرامبەر خۆت کردبێت و دڵی عاجز کردبێت و دوایی لێبوردە بووبێتی بەرامبەری؟ بە دڵنیاییەوە هەبووە ینی بەس لە ئێستایا بیرم نییە بەس بیرمە کە من ئێستا گەر تۆ دڵی کەسێک بشکێنی بەرامبەرەکەت لێبوردە بی بیرتە بەس بیرم نییە کە دڵی بە شێوەیەکی گشتی خەڵک گەنجان لە بیریان ئەمێنێ ئەگەر لە کەسێک لێ خۆش نەبن ئایا قەت بووە لێبوردە نەبی بەرامبەر کەسێک؟ چونکە ئەوەیان لە بیر ناکرێ. وەکو خۆم ینی با نەبێ بە مەتح دڵێکی وام هەیە کە هەمیشە لێبوردە بوویمە بەرامبەر بە ڕەفیقەکانم هاوکارەکانم و الحمدللە تا ئێستا نەگەیشتوینە تا ڕادەیەکی وا کە شتێکی ناشیاو یاخود ناشرین بەرامبەر بە من بکرێ بچێتە قالبێکی ئەوەی کە ناخۆشی دروست بێ شتێکی ناشرین بەرامبەر بە یەک بکەن یاخود بچیتە قالبێکی لەوە گەورەتر کە وەکو لە کۆمەڵگای ئێمە بەداخەوە هەیە ئەچێتە قالبێکی عەشائیری و ئەچێتە ناخۆشی و شەڕ و شتی کەی لێ دروست دەبێ الحمدللە تا ئێستا ڕووبەڕووی ئەوە نەبوومەتەوە بەڵام دڵی خەڵکم شکاندووە ئەمەم کردووە بەڵام بۆ مەساڵحی ئەو کردوومە ڕەنگە ئەو وا لێبوردە بوون بەرامبەرت یان نا؟ لەبەر ئەوەی کە زۆر ڕەفیقە و زۆر نزیکە حەتمان لەو کاتیا دڵی شکاوە بەڵام دواجار کە پێی ئەڵێم ئەڵێم خەمی تۆمە و خەمی داهاتووی تۆمە دڵی باش بووە حەتمان. هەر ڕۆژانەش بەیەکەوە نیە و ناچارە لێمان خۆش بێ. دەستت خۆش بێ لاجان خان، لای تۆ لێبوردەیی بریتیە لە چی؟ لە ڕاستیدا لێبوردەیی لای من بریتیە لە تەحەمولکردن یاخود قبوڵکردنی هەر کردارێک یاخود ڕەفتارێک یا هەڵوێستێک یا قسەیەک کە تاکێک یا گروپێک بەرامبەر تۆ دەیکەن تۆ لە بەرامبەردا ڕێز لە بیروبۆچوونەکان بگری و لە هەمان کاتدا ڕێیان پێ بدەیت کە بیروبۆچوونەکانی خۆیان بە تەواوەتی بەرامبەر تۆ دەرببڕن. لاجان خان وەکو وەکو ئەوەی کە من ئەزانم بوارەکەی تۆ وایە کە فراوانە و گەنجانێکی لەوانەیە بەریەکەوتن لەگەڵ گەنجانێکی زۆرە هەیە ئایا تا چ ڕادەیەک گەنجانی ئێمە لێبوردەن؟ بەڕای من گەنجانی ئێمە لێبوردەن بەڵام لێبوردەی بەپێی مرۆڤەکان نا بەڕای من زۆر خەڵک دەڵێن کە لێبوردەی پەیوەندی بە دڵەوە نیە هەندێک جاران لێبوردەی پەیوەندی بە دڵەوە نییە چونکە جاری وا هەیە بەپێی ئەو کەیسانەی کە ڕۆژانە من دەیبینم مرۆڤی وا هەیە کە شتی وا دەیکا یعنی ڕەنگە شەیتانی شەرمەزار کا بەرامبەر ئەو کردانەی کە مرۆڤ بەرامبەر بە مرۆڤێکی تر دەیکا سەرڕای ئەوەش تەمشا دەکەی یعنی کۆمەڵگەی مە شتێکمان هەڵەیە کاتێک دەبینین کەسێک زوڵم لە کەسێک دەکات ئێمە دەچین داوا لە ستەم لێکراوەکە دەکەین دەڵێن بڕۆ لێی خۆش بە و گەردەنی ئازا بکە کەچی ناچین بە زوڵم لێکراوەکە بڵێن تۆ داوای لێبوردن لێ بکە تۆ هەڵە بووی سەرڕای ئەوەش دەبینین زوڵم لێکراوەکە هێشتا بەردەوامە لەسەر هەڵەکەی خۆی سوورە کە داوای لێبوردنیش ناکات. تۆ لە قسەکانتا باسی ئەوەت کرد کە لێبوردەبی بەرامبەر کردارەکانی کە بەرامبەر دەکرێت ئایا تۆ وای؟ لێبوردەی بەرامبەر هەموو ئەو شتانی کە بەرامبەر دەکرێت؟ لێبوردەم زۆر زۆریش لێبوردم بەڵام هەندێک شتێ لە ژیان کە بەرامبەرم بکرێتن ناتوانم یانی وەکو چی ئەو شتانە لێببورم. چین کە ئەو کردارانە چین کە بەرامبەرت بکرێت و دڵە عاجز کات بەڕاستی بۆ نمونە لێخۆشبوونی کاتێک نابێت؟ تۆ باسی مەسەلەیەک بە ڕاستی لە بۆ کەسێک دەکەی جا لە بۆ مەسڵەحەتی ئەو بیتن یا هەر شتێک بیتن کەسەکە بە هەڵە لە تو تێدەگا کە تۆ بەڵگەشت دەخەیە بەردەم کە من ڕاستم تۆ بیرکردنەوەی تۆ غەڵەتە بەڵام ئەو هە بەردەوام دەبێت لەسەر بیرکردنەوەی خۆی لە شوێن ئەوەی کە بێتن برینەکانت ساڕێژ بکاتن دێتن برینەکانت قوڵتر دەکاتن ناتوانانی تۆ لەو کەسە خۆش بی. باش دەست خۆش بێ کاک دڵشاد گوێ لە بۆچوونی دوو برادەرەکەی تر بوو ئەوان بۆچوونێکی جیاوازیان هەیە بەرامبەر لێبوردەیی کە تایبەتە بە خۆیان لای تۆ لێبوردەیی چۆن پێناساکەی؟ دەزانی چی ئەمە گەر ئێستا وەکو چەمک لێبوردەی وەربگرین وەکو چەمک دەتوانین بڵێن لەو بابەتی ئێستا باسی ئەکەین چەمکێکی کۆمەڵایەتی دەروونی ڕۆشنبیری ڕۆشنبیری ئاینیە بەڵام ئەگەر وەکو کردە بمانەوێت باسی لێبوردەیی بکەین لێبوردەی بریتە لە دەستبەرداربوون لە حەق و مافێکی تایبەتی خۆت بەبێ هیچ پەرچەکردارێکی نەرێنی یان بەبێ هیچ زەخت و پاڵەپەستۆیەک یانی بێوەی هیچ کەسێک زەختت لێ بکات یان پاڵەپۆستت بخاتە سەر یان هەڕەشەت لێ بکات یان ترست پێ بدات تۆ لەو کەسە خۆش بیت یان بێوەی هیچ پەرچەکردارێکی نەرێنیت هەبیت دەربارەی پەرچەکرداری نەرێنی لە پرسیارەکانی داهاتوو ئینشاڵڵا قسەی زیاتر لەبارەوە دەکەین. باش. دەست خۆش سۆلین خان ئێمە خۆمان کچین ئەزانین کە کچان کەمتر لێبوردەن تۆ تا چ ڕادەیەک لێبوردەی؟ بەڕاستی ئەم کە وەکی شخصێک یعنی هەر کەسێک بەرامبەر شتێکی کرد ئەمن دائما بێت جوابم یعنی هەتا ئەگەر بزانم بەخۆی زۆر زۆر نزیکە لە من ئەمن ناتام بەرامبەری ڕاستم بە دژایەتی یعنی هەتا ئەگەر بزانم زۆر شتەکە دەمشکێنیتن چکە بەڕاستی ئەمە ئەمە کە ئەو ژیانە دەبینم ژیانێکی زۆر زۆر کورتە کە ئەمن دانیشم ڕخنە لەو کەسە بگرم برێم ئەتو لە ئەوها لەم دەکە یان ئەوە دەکەم ئەم بالعکس دەهێلم هەر شتێکی بەرامبەر من کرد okay وسکت دەبم بەس ئەو کاتی دەبینیتن کە بەخۆی فکر دەکاتەوە لەبەرەی جیاوازی لە بینی من کەسەکی تر دەبینیتن کە ئەو کەسەکەی تر بەرامبەری کووە و ئەمن کو بەرامبەر ویمە یانی تێرەگەی کو مەسەلەن زۆر کەسی وا هەیە کە منیان شکانوە و کە بە معنای گەورە خیانەتێکیان لێ کردوم کە من لێ خۆش بووم لێ خۆش بووم بەبێ هیچ شتێک بەڵام ینی لە نیهایەتی ڕۆژەکە هەر خۆی هاتۆتەوە داوای لێبوردنی کردووە چونکە هەستی بەو شتە کردووە چونکە جیاوازی لە بینی من و کەسەکانی تری بینیوە کە کە چۆن من وسکت بووم و تەحەمولی ئەو شتەم کرد کە من لەبەر خۆشەویستیەکەی ئەم یانی من بۆ ئەوە زۆربەی خەڵکیشیان بە من نەڵێن مەسەلەن گوایە نەسحەت دەکەن یان قسەیەک پێڵێن گوایە لە مەسڵەحەتی تۆ بالعکس ئەو شکێنن لەبەرەوەی گوایە ڕخنەیان هەیە لە فلان شت و فلان شت لە تۆ ئێمە وایە هەموومان بەشەرین و ئەوەی بەس هەر یەکێک لە ئێمەش لە background ێکی جیاواز هاتووین کە ئێمە هەر یەکێک لەسەر ڕێگایەک گەورە بووە یان تەسەرف کرد تەسەرفی کردووە کە هاتوت نەبەرامبەر من بە منیان وت یەک و دوو سێ من پێی شکام وایە یان لە ناخی خۆمە ئەزیەتم پێی خوارد بەس نەموت ئاو نا لەبەرەوەی چکە من ئەو کەسەی بەرامبەرم کە خۆشم ویست بە غەڵەتەکانی بە سەحەکانی خۆشم ویست پێم نەوت پێم نەوت تۆ فلان غەڵەت فلان غەڵەت هەیە لەبەرەوەی خۆم خۆم ویستم خۆی بیبینە نەک من نیشانی بەم لەبەرەوەی ئەوە یەکێکی یەکێکی خۆش بێ و لێی خۆش بێ بە هەموو شتێکی ئەو ڕازی ئەبێ. باش دەست خۆش با لە خۆمانەوە کە گەنجین دەست پێ بکەین کاک محەمەد گەنجان چی وایان لێکا کە گەنجێکی لێبوردە بن؟ بۆ خۆی سەردەم، پەروەردە، تەکنەلۆژیای نوێ، سۆشیال میدیا، ئەمانە هەمووی هۆکارن کە گەنج لە ئاراستەی ڕاستی خۆی لای داوە بەرەو ئاراستەیەکی هەڵەدا ڕۆیشتووە. ئەوانە وای لێ کردووە کە لێبوردە نەبێ یان لێبوردە بێ؟ ئەمانە وایان لێ شتێکی وەکو کردووە سۆشیال میدیا چی ئەمانە لێ کردووە؟ ئەمانە وایان لێ کردووە کە لێبوردە نەبێ. ئەگەر هەموومان یانی لە لە تەمەنێکین ئەگەر دە ساڵ بگەڕێینەوە تەمەنی پێشووترمان زۆر شتی جوانمان ئەبینی لە ناو کۆمەڵگای خۆمان. کە سەردەمی تەکنەلۆجیا ئەو کات لاواز بوو بۆ نمونە دوو گەنج بە شەڕ ئەهاتن پیاوێکی بە تەمەن ئەهات ئەیوت مەیکەن دەنگە دەنگ مەکەن یان شەڕ مەکەن ئەیانوت okay ئەچوونە دواوە وەسەلام ئێسا کە تۆ ئەمە بە گەنجێک ئەڵێ ئەڵێ نا ئەمە شکۆی منی شکاندووە منی نا بچوک ئەمە منی کردۆتەوە. بچۆک کردۆتەوە بەڵێ بۆیە ئەم شتانە وایان ئەی کردووە تۆڵێ گەنجانی ئێستا کەمتر لێبوردەن بەڵێ بە بەراورد بە پێشتر؟ بەڵێ زۆریش. باشە جا کەواتە لێرە پرسیار دروست ئەبێ لاجان خان گرنگی لێبوردەی لە چیایە؟ گرنگی لێبوردەی لێبوردەی زۆر زۆر گرنگە بەڕای من کە کەسێک هەڵەیەکم بەرامبەر بکاتن من لێبوردنەکەی من چۆنانی ناچم دژایەتی بکەم ناچم بیشکێنمەوە ناچم باسی بکەم خان بێدەنگە بی باشترین شت بەڕای من وازی لێ بینی لە بۆ ڕۆژگار ڕۆژگار خۆی تۆڵەی دەکاتەوە ئیهمالی کەی بیسەلمێنی کە تۆ ڕاستی ئینجا لێ خۆش بیت ئەوە ڕای خۆمە. من لە هەموو کەسێک خۆش دەبم بەس لە یەک حاڵەتدا کاتێک کە هەڵەکم بەرامبەر کرا بەڕاستی بەڕاستی لە ناخەوە داوای لێبوردن بکە هەست بەو ئازاری ویژدان بکاتن کە بەرامبەر من هەڵەکی کردیە لەو کاتەوە خۆم لێی خۆش دەبم بەڵام هەندێک کەس هەنە بەبێ ئەوەی هەست بەو ئازارە بکەن بەردەوام دەبن لەسەر برینەکەت قوڵتر دەکەن و لەو کاک محەممەد کاتەدا دەڵێ ئەبێت ینی چۆن وای ئاگاداری لێ پێک کەیتەوە؟ هەڵە بووە. بەڵێ ینی چۆن تێگەیەنی کە ئەم کەسە هەڵە بووە و دڵی تۆی شکاندووە و هەندێک جار هەیە مرۆڤەکان تێدەگەن کە هەڵەنە بەڵام نیانێ و دان بەوە دابنێن کە ئەوان هەڵەن. بەڵام ئەگەر هەڵە بن لەوانەیە کەسێک پرسیاری ئەوی لا دروست بێ بۆچی دڵی کەسێک ئەشکێنی وایە؟ دەی کەواتە چۆن تێی گەیەنینەوە جارێکی تر کە ئەو کارێکی کردووە دڵی بەرامبەرەکەی شکانووە. خۆی ئەمە سەردەمەکەیە لە جیاتی ئەویش ببورە قساکەم ئەمە سەردەمەکەیە کە ئەڵێم کۆمەڵێ هۆکار هەن کە بەداخەوە ئەو قسەیەکەم بەشێکی زۆری گەنجی ئێمە زۆر لوت بەرزە لە ئاست ئەم لێبوردەییە. واتە وایان لێهاتووە کە ئیتر بەڵێ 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 خۆی بە هیچ کەسێ ناگۆڕیتەوە خۆی ئێستا پێ لە باوکی خۆی ڕۆشنبیرترە باشترە کۆمەڵایەتیترە یانی یانی وای لێ هاتووە تەقەبولی هیچ ڕەئیەکی بەرامبەر ناکات ئەگەر لە مەجلیسێکی شەش کەس یا پێنج کەس پێی بڵێن تۆ هەڵەی نەخێر ئەڵێ هەر من ڕاستم ئەمە کارەساتێک. عەفوەن کاک محەمەد گەنجەکانی ئێستاماندا بە عەقڵێکی کلاسیکی و ڕوخسارێکی مۆدێرن دەژین. ئافەرم. یعنی کۆمەڵگەی مە عەقڵێکی زۆر زۆر کلاسیک کە لەگەڵ ئەو سەردەمەی ئێستا ناگونجێ ڕوخسارێکی تەواو مۆدێرنیش. کەواتە ئەتوانین بڵێین گەنجانی ڕابردوو لێبوردەتر بوون؟ زۆر. جا کەواتە کە بە عەقڵێتی کلاسیکی بیرەکەنەوە بۆچی لێبوردە نین؟ عەقڵی ببورە. دەزانی ئەگەر ئێمە بمانەوێت باسی گەنجی پێشی و ئێستا بکەین گەنجی کۆن و گەنجی نوێ مەسەلەکە گەنج نییە مەسەلەکە زروف و بارودۆخی دەروونی ئەو گەنجەیە یعنی زروف و بارودۆخی گەنجی پێشوو گەنجی پێشی سەرقاڵ بوو بە کۆمەڵێک بابەتی دیکە کە ڕەنگە لایەنە دەروونیەکەی زۆر مرتاح بووبیت ئەو کاتی بەس ئێستا لایەنە دەروونیەکەی گەنجی ئێستا شێواوە یعنی خودی گەنجەکە هەر گەنجی سەردەمانی پێشووە ڕەنگە بۆچی شێواوە یعنی چی لێ هاتووە؟ بارودۆخە سیاسیەکان حزبەکان بارودۆخە ئابووریەکە بە تایبەتی کە بارودۆخەکە باشترە بەڕای من زۆریش باشترە لەو کاتەی کە جەناب کاک دڵشاد سەردەمی خۆی ئێمە لە شاخ بووینە ئێمە لە ئاوارەیی ئێستا تۆ لە چ ڕوویەکەوە پێت باشترە؟ ئێستا من کە باسی ئەوەم کرد هەنێ هۆکار هەن وەکو تەکنەلۆژیا وەکو سۆشیال میدیا ئێمە ئیسفادەمان لێ نەکردووە نەمانتوانی و ئێستا ئەگەر بچینە ناو سۆشیال میدیای من جگە لە پۆستی حوبی و سیاسی هیچ کەی تێدا نییە زانیاریەکەم ڕۆژێک دانەناوە کە دوو ڕەفیقی من ئیسفادەی لێ بکەن ئەوەیە کە من باسی ئەەکەم کاک دڵشاد ئەگینا باری دەرونیمە ئێسا من ئیمکانێتی ئەوم هەیە گەنج سەفەرێک بکەم بۆ کام وڵاتی دنیا کە ئەتەوێ دەزانی بەڵام لە سەردەمی خۆی پیاوێکی بە تەمەنیش نەیەتوانی ئەوە بکا بۆیە زڕوفی ئێستا زۆر لەبارترە لەوەی کە لایەنی دەرونی بە لایەنی دەرونی گریمان من لایەنی دەرونیم نامرتاحە بە سەفەری هیچ وڵاتێک چارەسەر نابێت ڕەنگە لایەنە دەرونیەکەم هەر لێرانە بتوانم چارەسەری بکەم بەڵام چییە کە ئەوەی کە لاجان خان باسی کرد بڵێن ئەوەی کە لاجان خان باسی کرد پێشکەوتنی شارستانیەتە یعنی سیارە پێش دەکەویت جلوبەرگ پێش دەکەویت ستایلی پرچ پێش دەکەویت بەڵام ژیار هیچ پێش ناکەوێت ژیار کە پەیوەندی بە ناخی تاکەکەوە هەیە ئەو کاتی کە تاکی ناخی خۆ ڕۆشنبیرکردن و بە تاکید اینجا ئەو دەرفەتە ئەو دەرفەتە نەڕەخسایە لە ناو بڵێن حزبەکان ئەوەندە گەنجیان دەمکوت کردیە ئەوەندەش گەنجیان لایەنی دەرونی گەنجیان شێواندیە کە وایان لە گەنج کردیە نەتوانێت بپڕژێتە سەر خۆ ڕۆشنبیرکردن. باشە هەر لەسەر ئەو قسەی تۆ بۆچی ئێمە هەموو شتێک بۆ سیاسەت ئەگەڕێننەوە؟ واتە بۆچی ئەبێ بڵێین گەنجێک لێبوردە نییە لەبەرئەوەی سیاسەتێکی باش نییە لەبەر حیزبێکی دەزانی عەفوەن دیمەن خان مەبەستم کە دەڵێم سیاسەت سیاسەتی بەینی حیزبەکان نییە سیاسەتی حوکمڕانی یانی سیاسەتی ئابوورییە سیاسەتی دەروونییە مەبەست کە دەڵێن سیاسەت ڕاستەوخۆ حیزبەکان ناگریتەوە بەس ئەو سیاسەتە هەڵەی کە لە ڕووی ئابووریەوە پەیڕەو دەکرێت ئەو سیاسەتە هەڵەی کە لە ڕووی سیستەمە بەڵێ بەڵێ سیاسەت اینجا سیاسەتی کۆمەڵایەتیمان هەیە سیاسەتی ئابووریمان هەیە سیاسەتی دەروونیمان هەیە سیاسەتی حوکمڕانیمان هەیە هەموو ئەو سیاسەتانە کە بە هەڵە بەکارهێنران کەواتە لایەنی دەروونی ئەو تاکەیان شێواند کەواتە ئەو تاکەیان لە لایەنی دەروونیەوە بە شێوەیەکی هەڵە پەروەردە کرد پێی وایە ئەو تاکە ئەگەر بێت و بە 300 هەزار لە شوێنێک کار بکات لە سەرەتاکانی ئەوە لێدانە لە شکۆی خۆی لەبەرئەوە پێی باشترە لە ناو جێگا بخەوێت بەڵام نەچێت. بە 300 هەزارەکە باش کار بکەن. دەست خۆش بێ سۆنی خان ئەگەر لە ژیانە لێبوردەیی زۆر زۆر بێ بۆ چ شتێک باشە چی دەستەبەرەکە؟ ئایا ئەتوانین بڵێین لایەنی سیاسی باشە بێ لایەنی کۆمەڵایەتی و ئابووری باشە بێ بۆی کە زۆر زۆر لێبوردە باش بی؟ دەبیتن لەبەرئەوەی چونکە خەڵکەکە یانی کە هەموو لە بەینی خۆی متەسامح بوو یان لێ خۆش بوو ئەتوانن ڕاستگۆیی یەکتر ببینن لە ناخی یەکترا لەبەرئەوەی چونکە ئێستا ئەگەر من لەگەڵ تۆ دانیشم بە دوو دەقە من مەسەلەن بەشەری وا هەیە ئەتوانێ ناخی تۆ بخوێنێ وانیە کە من ئەتوانم ناخی تۆم بینی ئەتوانم لە هەموو شتێکی تۆ لێ ینی لێ ببمە ینی لێ خۆش لێت خۆش بم بەس لێرە شتێکی تر هەیە کە ئێمە ناتوانین لێک خۆش بین یان گەنجەکانمان بەعام زۆر زۆر گۆڕا من تەسیری دەرەوەی لەکەم مەسەلەن دەرەوەی وڵات ئەو کەسانەی کە لە دەرەوەی مەسەلەن خەڵک زیاتر ئێستا گەنجەکان ئێستا تەئسیری ئەمە کە سەیری گەنجەکانی دەرەوەی وڵات بکەن. زۆربەی گەنج ئێمە سەفەر ناکەن. بالضبط سەفەرێکی وا زۆر ناکەن سەفەری نا سەفەر ناکەن بەس هەموو لە تەلەفزیۆن و شتێک بینن لە ئەفلامی بینن کە تەعامول لە بەین یەکتر چۆن ئەکرێتن لە خەڵکەکانی کە ئێمە ئەیان بینین مەسەلەن تەکنەلۆژیا هەموو دنیای هێناوەتە ناو دەستی تۆ مەسەلەن پێت باشە بەس شتێکی تریش هەیە گەر سەیری ئەکاونتی هەر هەر کەسێک هەر تاکێکی کۆمەڵگەی ئێمە بکە کامە نوسینی جوانە بڵاوی کردۆتەوە کامە ڤیدیۆی جوانە بڵاوی کردۆتەوە بەڵام ئەمە ئەو شتانە بڵاو دەکەین و ئایا خۆمان کاری پێ دەکەین لێرە کە باس لە لێبوردەیی دەکەین ڕاستە لێبوردەی گرنگە بەس بەڕای من بەر لەوەی وا لە تاکەکەی بکەی لێبوردەی بی سەرەتای پێ تێی بگەینە ڕێز لە بەرامبەرەکە دوگرە من ڕاستە قبول یعنی تۆ ڕایەکی سیاسی تێ ڕایەکی ئاینی تەیە تا ئەوە پەیوەندی بە خۆتەوە هەیە دەتوانم من وەکو تۆ هەمان ئاین نەبم لەسەر هەمان بیر و بۆچوونی سیاسی نەبم بەڵام لەگەرەوەش پێویست ناکە بێم دژایەتیت بکەم و بێم لێرەدا ڕێزت بگرم ڕفیق بین ڕفیق بین با یعنی خۆی ئێستا لە ساڵی 1689 دا بۆ یەکەم جار ژان لۆک کتێبێکی بە ناوی نامەیەک لەبارەی لێبوردەی بڵاو کردو دەتوانین ئەم نامەیە باس بکەین کە لە کۆمەڵناسیدا بە بناغەی چەمکی لێبوردەی دادەنرێت بەڵام لەگەرۆشدا گەر بێ باس بکەین لێبوردەی دەبێتە سێ خاڵ، خاڵی یەکەمیان لێبوردەیی سیاسی، لێبوردەیی فکری و لێبوردەیی ئایینیە. دە کاتە با لێرەیا بوەستین. با لێرەیا بوەستین. کاک محەممەد تا چەند ئایین وا کات لێبوردە بین؟ بەڕای من زۆر. چۆن؟ ئێمە مانگی ڕەمەزانمان تێپەڕاند. بەڵێ. بەخۆی وا باسی شەکرێ کە مانگی ڕەمەزان مانگی لێبوردەییە. منیش ویستم وا بڵێم. مانگی ڕەمەزان باش ئێستا کەواتە دوای ئەوە چی باشە؟ چۆن وا بکەین کە لێبوردەییمان زیاتر بێت؟ چۆن ئەو کاریگەری ئاینیە بهێڵینەوە بۆی کە زیاتر لێبوردە بین؟ بەڵێ جا من ئەمەوێ ئەوە بڵێم کە ئەمە تەنها وتەیە لەسەر زاری ئێمە. دەی چۆن بیکەین بە کردار؟ بۆ نمونە ئاین ئەفەرموێ مانگی ڕەمەزان مانگی لێبوردەیە چۆن بیکەین بە کردار؟ ئێستا ئێمە لەم سەردەمەی کە ئێستا تێیدا دەژین و دانیشتوین بەڵێ. یەکێک لەو هۆکارانەی کە لێبوردەی زۆر کەم کردووە لایەنی کۆمەڵایەتیمان زۆر کەم بووە. جاران ئێمە سەردانی یەکترمان ئەکرد، جاران ئێمە دۆست بووین، ئەوەی کە سۆلین خان باسی کرد ناخی ناخمان ڕاست بوو بەرامبەر بە یەک، ئێستا ئەمانە نەماون. بۆیە متمانە نەماوە، هیچ شتێک نەماوە. کەواتە بە ڕای تۆ جاران پەیوەندی کۆمەڵایەتی باش بوو لەبەر ئەوە بوو کە پەیوەندیەکان باش ئیتر پێیانەوتن دە لێ خۆش بە ئەوە بوو مەبەستت لەوەیە؟ من ئێستاش لەگەڵ لەسەر قسەکەی لاجان خان ئەم قسەیەم کرد ئەمە هۆکار بوو کە خەڵکێک بێت ئەگەر بابەتێک ڕوودات کێشەیەک ڕووبدات بۆ چارەسەر بکەن بە شێوازێکی جوان بەڵام پێت بڵێن کە تۆ حەقیت جا تۆ لێبوردابی لێبوردە نابی کەس ناتوانێت زۆرت لێ بکات بەڵام دێن ئەڵێن ئەمە باشە بۆ کۆمەڵگاکە ئەمە باشە بۆ ئەخلاقیاتی ئەم سنوورە ئەمە بکەی باشترە لەوەی کە خوانەخواستە کارەساتەکە گەورەتر بێت. عەفوەن هەندێک کات ئەگەر لە مرۆڤەکان زۆر زۆر لێبوردەی بەپێی ئەو ژیانەی کە خۆم ژیاوم ئەو کارانەی کە کردومە ئەو کەیسانەی کە هاتووتە بەردەستم کۆمەڵگەی ئێمە نە کۆمەڵگەی مە هەموو مرۆڤێک وایە کە زۆر بەرامبەری باش بووی زۆر بەرامبەری لێبوردە بووی یان ئیستغلالت دەکا یان لەگەڵ ڕێز منگۆ بە جێلت تێدەگا یان بە نەزان و نەفامت تێدەگا لەبەرەوەی هەندێک کات پێویستە ئەوەندە لێبوردە نەبی تا مرۆڤەکەی بەرامبەر تێبگا کە تۆش وەکو ئەو مرۆڤێکی کە تا لاجان خان وتێکی کوردەواری هەیە ئەڵێ خێر بکە و بە ئاوی داکە ڕۆژێک باشە. یەتەوە ڕێت وایە بەڵام ئەمەش هەیە. پێویستە هەندێک جاران کە ئەمە باس لە پەروەردە دەکەین و لە مەجالی پەروەردەدا کار دەکەین هەندێک شت هەیە پێویستە بە پێی ئیشەکەمان واز لە چۆن دەڵێی کە تۆ لە شوێنێک کارت کرد نابی لایەنی ژیانی شەخسی خۆت زۆر تێکەڵ بە چاکە. شوێنەکە بکەی. ئێمە ئێستا پێش ئەوەی بچینە لای vox pop ئەمەوێ هەمان پرسیار لە سۆلین خان بکەم تۆ دوایین جار کە داوای لێبوردنت کرد کەی بوو؟ یانی قەزدت ئاخر جار؟ ئا. دوێنێ. ئاخر جار کەی بوو؟ دوێنێ. دوێنێ داوای دوێنێ لە لێبوردنم کێ؟ لە ڕەفیقێکی نزیکی خۆم کرد لەبەرئەوەی چونکە مەسەلەن کاتی وایە من بەشەر تووڕا بێ وایە من لە باتی ئەوە کە تووڕەکەی تووڕەبوونی خۆم لە بەرامبەر کەسەکە. دەری بخەم لەسەر خۆم دەریەخەم بەس کە لە حاڵەتی واش هەیە ڕەفیقە کردیت ئەها بۆ بۆ ئەخر بۆ بۆ وای لات بۆ لات ئێستا کە لە حاڵ ترابێک بەسە نامەوێ بڵێم باسکە کە من بەس ینی وتم بەسە و هاوارم کرد زۆر زۆر پێشکامەوە لە عین دەقەش یەکسەر داوای لێبوردن لێکرد کە من جارێت دەست کاک دڵشاد با بزانین تۆ دوایین جار کەی بوو بە کەسێکەوە داوای لێبوردنەکەم لەسەر ئیتر هەر شتێک بوو بێت دوێنێ شەو بوو هەڵەیەکم بەرامبەر بە برادەرێکم کردبوو پێم وت لا جان خان تۆ کەی بوو دوایین جار؟ بیرم نییە بەڕاستی بیرم نییە واتە دەمێکە داوای لێبوردن نەکردووە خۆم ئەگەر لە مەسەلەک حەق بم داوای لێبوردن ناکەم ئەی کاک محەممەد تۆ وەڵاهی من لە جەژنا نا نا جەژن نا مەبەستم لێ دوایین جار ئێ دوایین جار لە جەژنە جەژن بوو کە یانیش تەلەفۆنەکەی چەند کاتێکی ڕۆژێک درەنگەڵی داوای لێبوردنەکەم زانی کاڵی لە جەژنە داوای لێبوردن زیاتر. داوای لێبوردن بوو یان گەردنازاییەکە بوو داوای لێبوردن هەردووکی زۆر چاکە ئێستاش ئەچینە بە لای فەردێک دوو نیشانەمان شکاندووە. ئەچینە لای ڕای گەنجەکانمان بزانین گەنجەکانمان دوایین جار کەی بووە کە داوای لێبوردنیان کردووە. دوایین جار کە داوای لێبوردنم کرد لە مدەیەکی زۆر نزیکا بوو داوای لێبوردنم لە دایکم کرد دایک و باوکم ڕەنجانم بەس داوای لێبوردنم کرد هەست دەکەم باشم کردۆتەوە. خودێ من دۆخۆزۆ کەسێ ژ بۆرینێ ناخستیە و چ بێژمە تەقریبەن ژ کەسێ نە یانی چەڤە چەند ساڵە کەسێ نە. داخوازا لێبورینی من کری مش باڤێ خۆ کری ئەو ژیش بەرەندەک ئەگەرا بی یانی چا بچین وەک ئەگەرەک عایلی بی ئەم بچەک وەک لێ کەفتنەک کەفتینە بەرامەدا. وەز چووم داخاز لێ کری و بۆ مەسەلە داخازیش یانی داخاز شتێکی جوانە گەلەک یانی مجتەمەعی مەدە داخازیش باوی خۆ بکەی دایکا خۆ بکەی خوشکم برا ئەوەی داوای لێبوردنی لێ بکەم هەر دایکمە و هەر دایکشمە بێت. لە کەسێک کە لە خۆم گەورەتر بوو قسەی غەڵەتم پێ نەکرد بەڵام قسەکەم جوان جوان نەبوو یانی کە بەرەو ڕووی ئاراستەم کرد دوایش یەکسەر داوای لێبوردنم هەستیم بریندار کرد. حەتا ڤێ گاڤێ من خۆ دلی کەسێ نەهێلایە نا من دلی کەسێ نەهێلایە حەتا داخوازە لێ وەکی جەکە من دلێ کێ لابت ئەز داخوازە لێبوردنی ژ کم هەکە من خەلەتیە کرد بت ئەکە وی ژی کرد بت ئەز هەر داخوازە لێبوردنی ژ کم چکی داخوازە لێبوردنە تشتێکی کریتە تشتێکی جوانە و ئەگەر لێبورین کێماسی با بە مرۆڤی خودن مەنەت بورین. بینەری بۆچوونی ئەو گەنجانە بووین ئەگە تێبینیتان کردبێت دوانیان وتیان داوای لێبوردنمان لە دایک و باوکمان و دایکمان کردووە سۆنی خان بۆ داوای لێبوردنەکانی ئێمە هەر لە سنووری خێزان تێپەڕ ناکە یعنی ئەو گەنجە کە داوای لێبوردنی دایکی کردو برادری نییە بۆ نمە دڵی عاجز کردبێ یان شتێک بۆ هەر لەو چوارچێوەیە داوای لێبوردنەکە گەنج هەیان بەڵام گەنجی ئێستا ماشاءاللە خۆیان فەشەل ناکەنە لە بەرامبەر هیچ کەسێک خۆشیان کەم ناکەنەوە کە داوای لێبوردن لە ئەو کەسانی بەرامبەریان کەن بەس دایک و باوکەکە کە نووسرا کە ئەیڵێن ینی باسیەکەن ئەڵێن فەرزە کە ڕزایان وەرگین اینجا خۆکەم کردنەوەیە ناوەڵا خۆکەم کردنەوە نییە بەس ئەمە ئەگەر بینەوە سەربیداتەکەی کە داوای لێبوردنەکەین لەسەر سیلەی ڕەحم ئەو شتە دەکەین وانە بەس بە ئەرکی خۆمانی نازانین ینی کە موهیمەتێک ئەمە یانی بە موهیمەتێک دەیزانین کە دەبی بیکەین بەس ئەمە ئەگەر بیشیکەین ئەمە دەبی شتێکمان هەبی پێش داوای لێبوردن کە ڕەحم ڕەحممان هەبی بەس ئەگەر ئەسە ملاحەزە ئەو بکەین کاک محەممەد باسی کرد وتی لێبوردن ئێستا کەم کەم بۆتە زیاتر لە پێشان بۆ لەبەرەوەی چونکە پێشان ئێستا ئەگەر ملاحەزە بکەین سۆشیال میدیا ئەو شتانە نەبوو زیاتر تەرکیزەکە لەسەر تەربیەتەکە و ڕەحمەکە بوو کە ئێمە چۆن مەسەلەن فێری مناڵەکانمان کەن یان کەسەکانمان بکەین ئێمە چۆن فێری ڕەحم بن و ناتوانن ئەزیەتی کەس بن بەرامبەر یەک بەڵام ئێستا زۆر زۆر فەرقە کەسەکانی ئێستا ئەگەر داوای لێبوردنەکە نەبینن کە بەخۆی فەرزەکە لەسەریان لە دایک و بابیان بکەن ئەوەش ناکەن لەبەرەوەی چونکە ئێستا ئەو ئەو بنیەی کە ئەمە پێشتر وەرمانگرت ئێستا نییە ئەسڵ ئەگەر ببینین ملاحەزە بکەین مالی دو هەزارەکان زۆر زۆر لەمە بێڕەحمترن و زۆر زۆر لەمە هارترن یعنی ئەو هەندێک شت هەیە تا ئەمڕۆ دەرین شەربەتەکانیشیان هێنا جەوەکە گەرمە با تۆزێک فێنک ببینەوە هەندێک جار ئەمە دەرین لەسەر شتێک دەرین عیبە ئەو حال ینی ئەو کەسەی بەرامبەرمە ئەزێت دێن بەڵام بیر ناکەینەوە ئەگەر ئەو کەسە بەرامبەرمە فکر دەکات و ئەگەر عیبە ئەزێتمان باتن تێدەگەی تەسنیفی لێبوردەیی هەموو ئاینەکان گرنگییەکی تایبەتیان بە لێبوردەیی دایە، تەنانەت ئەو ئاینانەی کە بڵێین ڕەنگە ئاینی سەرزەمینیش بن. لە فەلسەفەی بودگا باسی لێبوردەی دەکات لێبوردەی تەسنیف دەکاتە چەند چەند چینێک دەڵێت چینێکیان ئەوەیە کە بڵێن بە شێوەیەکی گشتی دابەشی دەکاتە سەر دوو جۆر جۆرەکیان لێبوردەی بێخەوشە بێگەردە جۆرەکیان لێبوردەی بە خەوش و گەردارە ینی کە دەڵێن بێخەوش ئیسلام زۆر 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 تەرکیزی کردیتە سەر لێبوردەی بێخەوش دێنەوە سەر فەلسفەی بودگایە بەس لە دەربارەیەوە بۆ نمونە سێردەکەی پێیانبەر محەممەد درودی خوا لەسەر بۆ کاتێک چووە تائیف بە تەواوی ماناوە بڵێن لە ڕووی کەرامەتەوە کەرامەتی شکێنرا سەری شکێنرا دانی شکێنرا ئیهانە کرا بەردباران کرا بەڵام کە هاتە دەرەوە پەروەردگار پێی فەرموو ئەگەر دەتەوێ هەردوو شێوەکە دەینم بەیەکدا لە سەختترین کاتدا لە سەختترین بارودۆخی خۆیدا سەرختترین بارودۆخی دەرونی و جەستەی خۆیدا پێی فەرموو نا لێیان خۆش دەبم لێیان دەبورم و داواکارم لە داهاتوودا نەوەیەکی ساڵحیان لێ دەرچێت ئەوە لێبوردەیی بێخەوشە. کەمانیشی شەهید کرا هەمان شت بوو. بە تەئکید بەڵێ ئینجا حەبەشی خۆش ئەوە بوو. کۆتا لوتکەی لێبوردەییە بەڵام سەیر دەکەی دێوە سەر فەلسەفەی بودگایە ئەوە لێبوردەیی بێخەوشە. لێبوردەیی خەوشدار چیە ئەویش تەسنیف دەبیتە سەر چەند جۆرەکی دیکە یەکێک لەوانە لێبوردەیی بەرژەوەندیدارە بۆ نمونە جەنابت پۆستێکت لەبەردەستە دەڵێم ئەگەر ئەمن ئێستا لێی ببورم لە داهاتوودا دەتوانم فلانە ئیشێکم بۆ فلانە بکە. ئیشەم لۆ بکات وایە. لایان بڵێن لێبوردنی پیاوەتی هەیە جەنابت دێ لای من دەڵێ گەر لێی لێی خۆش بی لەبەر خاتری من ئەوە بکەی ئەوە بکەی یان لێبوردنی دیکەمان هەیە کە پێ پێمان دەڵێن کە ئەگەر هاتوو ئەتو لەو کەسە ببووری ئەو کەسە لە بەرامبەرت و چاکەت دێتەوە ڕێ یان پێت دەڵێن وڵات و هەمومان هەر هەر هەڵە دەکەین ئەوە جۆرێک تەسنیفی لێبوردەیە بەڵام ئەوەی سوڵحی عەشایری نا سوڵحی عەشایری چونکە بۆ نمونە ئەمن و جەنابت کێشەمان هەیە ئەمن و جەنابت ناینە بەرامبەر یەکتری سەرۆک هۆزەکەیت و سەرۆک هۆزەکەی من دێنە بەرامبەر یەکتری کەواتە کێشەکە چارەسەر ناکرێت لێرەدا بەڵکو کێشەکە خەوشدار نییە تۆ باسەکەی بە تاکید خەوشدارە بەس مەبەستم ئەوە لێبوردن نییە شەڕی دوو بە تاکید ئینجا ئەوە کبت دەکرێت کبت دەکرێت لە ناکاو پێنج نەفەر شەش نەفەر دەکوژرێت لەو نێوانەدا ئەوە لێبوردنی کبتکراوە واتە لێرە یەک شت هەیە ئەنی ئێمە بۆ باسی پەروەردە نەکەین با من لێرە پرسیار دروست پرسیارێک لاجان خان بەڕاستی حەق نییە لێبوردەی لە پەروەردەیا جێی بکرێتەوانێ تا چەند پەروەردەی خۆمان گرنگی بە لێبوردەیی داوە تاکو مناڵەکانمان هەر لە سەرەتاییەوە لە بنەڕەتیەوە فێری لێبوردەیی ببن بۆ کە گەورە بوون گەنجێکی لێبوردەیان لێ دەرچێت. بەڵێ کاریش نەگاتە ئەو شتانەی کە باس ئەکرێت. بەڵێ بەڕای من زۆر زۆر گرینگە یانی هەروانە کە بیت بە ناوی ڕۆشنبیری ڕۆشنبیری لەو ڕۆشنبیریەی با بڵێن لۆ نمونە یەکێک لەو بابەتانێک کە تێدابی با لێبوردەیی بی بۆ نایانی لێبوردەیی زۆر زۆر گرینگە لە پەروەردەدا بەڵام ئێمە بەر لەوەی کە منداڵ بنێرین بۆ قوتابخانەکان لەناو خێزاندا پێویستە ئەو لاجان خانیش لێبوردەیە قساکە ببورن شەربەتەکە بۆ جوانی ناتوانن بخۆن لەناو لەناو خێزاندا زۆر زۆر گرینگە کە ئەمە فێری پەروەردەیان بکەین چونکە منداڵ وەکو هەویرێکە دەڵێ چۆن هەویرەکە بشێلی چ شێوەک لێ دەرکەی منداڵ بەو شێوە دەردەچیتن بەڵێ. لە ماڵێ چۆن ڕفتاری لەگەڵ بکرێ بە چ شێوازێک ئەو منداڵە وا دەردەچیتن کە منداڵە چۆ پەروەردە یعنی پەروەردەی ئێمە کە تەمشا بکەین ئەوەندە فێر دەکرێن ئەوەندە پەروەردە ناکرێن یەکەمی شت کە لە پەروەردەیدا فێر دەکرێن لە فێری فەرموون. ئەلف و با دەکرێن ئەلف و بای کوردی. بەڵێ قسەکان بکە فەرموون ئێوە. کاک محەمەد. قسەم هەبوو لەسەر ئەم بابەتە فەرموو. باش بوو لینکێکتان کردەوە هی پەروەردە من پێش بەرنامەکەش لەگەڵ ئاجان خان باسم کرد پەروەردە ئەبێ لە ماڵەوە دەست پێ بکە مناڵ کە لە واتە ماڵەوە خێزان خێزان چ ڕۆڵێکی هەیە لەوەی کە گەنجێکی پەروەردە کە دروست ئەچێ بۆ سەرەتایی ئەمە لە مناڵەتی دەرەچێت چ بۆ قۆناغێکی سەرەتایی بێ ئەو مناڵێتە چۆن پەروەردەکی بۆ نمونە من بیستومە کە حەشە قسەیەکی ناڕاستیش نییە ڕاست بووە دایک و باوک مناڵی خۆیان بردووە بۆ مەکتەب و توانە کورە بە هەر نەبێ لە کۆڵمان بێتەوە ئێ باشە تۆ لە ماڵ مناڵی خۆت پێ پەروەردە ناکرێ مامۆستا چی لێ بکا؟ باشە کاک محەمەد هەموومان لە مناڵیا لێبوردەین بەس کە گەورە ئەبین ئەو لێبوردەییمان نامێنێ ئایا ئەوە پەیوەندی بەوەوە نییە کە بە سیستەمی خوێندنەوە و بە کۆمەڵگە کە بە داخڵی کۆمەڵگا کۆمەڵگەوە؟ بی. یان گەنجەکانی من دەوروبەرمان جا ئەم ئێستاش. بابەتە زۆر هەڵەگرێ من بۆ زانیاری جەنابت مناقشەی زۆرمان لەگەڵ برادەران کرد لەسەر ئەوە کە ئەچی بۆ ناوەندێکی خوێندن تۆ فێر ناکرێیت و بۆچی هاتووی بۆ ئێرە یانی ڕەخنەم هەبوو لەسەر ئەم ڕێکخراوانەی کە دروست بووینە تۆ کاک شاباز کە ئەبی بە قوتابی لە ناوەندێکی خوێندن پێت ناڵێن کاکە تۆ چوار ساڵت لەبەر دەستە ئەبێ خۆت کامل کەی لە ڕووی پەروەردە لە ڕووی فێربوون لە ڕووی ئیشکردن بەیانی ئەچی بۆ دامودەزگایەک هاتووی لەوێ پێت وایە جەوێکی خۆشە و کافتریایە و کچ و کوڕە و بێکەوە دانیشن خۆشیەک ئەبین وە سەلام چوار ساڵ لەوێ ئەگەر خۆت ڕانەیەنی خۆت فێرە شتێک نەکەی دوا مەنزڵگای تۆیە بۆ فێربوون لەبەرئەوەی کوڕێک کە لە لادێیەک هاتووە باوکی بە زەڕاعەت بە گەنم دروونەوە بە نازانم چی بڕە پارەیەکی بۆ پەیاکە ئیمکانەتی ئەوەی نییە جارێکی کە بینێرێتەوە کولیە باشە پەروەردەی گەنجێک بکاتەوە. کە لە مەسەلەن لە سەرەتایی و ئامادەییە لەگەڵ. مەسەن فێر نەکرێت کە لێبوردە بێ ئایا لە چوار ساڵی زانکۆیا فێرە بێ؟ فێر نابێ عەفو کاک دڵشاد فێر نابێت ئەزانی بۆچی چکو ئێمە فێڵ لە پەروەردەی ماڵێش ئەەکەین بۆ نمونە من برایەکم هەیە لە کاتی ئیمتحانەکانە بە دایکم وت لە کوێ وتی لە سەربان ئەخوێنێ چوم سەیرەکەم پەبجیەک باشم سەیرم کرد پەبجیە شتێکم هەیە لەسەر کە ئەمە لەگەڵ ماڵەوەش پەروەردەی ماڵێش درێ دەکەین بەس بەخۆی ئەگەر ملاحەزە بکەین زۆربەی ماڵەکانیش ئەو نەوعە تەربیەتەوە نادەن وچی پێشان لەگەڵ ماڵەکانیان دانانیشن هەمووی ناڵێم هیچ کات ئەو هیلاکەیان بە سەرف ناکەن بە قەدەر ئەوەی پێشتر لەبەرەوەی چونکە ئێستا پەروەردە لە بینی خەڵکەکان ئەگەر ببینی منافەسەیە منافەسەیە ئەوە کە چۆن مناڵی خۆی یعنی منافەسە ناکەن کە چۆن پەروەردەی ئەو مناڵی خۆی بداتن بە جوانترین شێوە منافەسە دەکاتن کە ئەو منداڵی کو بە شێوەی جوانترین شێوە جلی پێ لەبەر کاتن یان بە جوانترین شێوە بیباتە مەکتەبەکانی باشترین مەکتەبە دە بڵێتن ئەسڵەن ئەوەمان لەبیر نییە پەروەردەمان لەبیر نییە. ئەمە ئەوەنە هەر هیچی نەما باشە کەواتە لێرە یەک شت دروستە بێت ببورە دیمەن فشارەکانی ژیان ئەستەمیەکانی گەنج و ئەو کێشە و گرفتانی کە هەیانە لە ینی و هاوکات فشاری کۆمەڵایەتی بۆ نمونە وەکو سۆنی خان باسێکا و کۆمەڵێک گەنجە بینێ بەم شێوەیە لە زانکۆکاناژی بە جلی و نازانم بارحاڵ بە گشتی باسێکین تا چەند کاریگەری لەسەر ئەوە هەیە کە گەنجە بین لێبوردە نەبین؟ کاریگەری گەورەی لەسەر لێبوردەی هەیە زۆرێک لە لەو دیمانانی کە لەگەڵ ئەو هاوڵاتیانە کردبووتان ئەگەر لێتان پرسی بە ئەو هەڵەی کە کردیتت ڕاستەخۆ گوتیتت داوای لێبوردن دەکەم نا بەڵام چونکە من لە سەرەتاوە باسم کرد کە لایەنی دەروونی گەنج تێک چووە لەبەرچی کە دەڵێن لایەنی دەروونی گەنج تێک چووە بەڵگەمان لەسەرەوەیە کە بۆ نمونە ئێستا هەڵەیەک دەکەم ئێستا نازانم کاڵم بەس دوای ئەوەی کە بەخۆمدا چوومەوە ئەو کات هەست بەوە دەکەم کاڵم لەبەرەوە قسەکەی تۆ vox pop ەکەی دووەممان دواتر چین سەری هەر تۆزە نزیکە لەوە لەبەرەوە دوای ماوەیەک دوای ماوەیەک گەنجە بە دایکم یا بە کەسێک خۆشەویستم بە هاوڕێیەکم دەڵێم من هەڵم کرد داوای لێبوردن دەکەم لە فلانە ڕۆژە هەڵم کرد لە سەیر دەکەی ئەو کاتە ئەو کاتەی میزاجمان دێتەوە سەر خۆمان ئەو کاتی لایەنی دەروونیمان جێگیر دەبیتەوە ئەو کاتە بە کەسی بەرامبەر دەڵێن یان بە کەسێک دەڵێن کە هەڵەیەکمان بەرامبەر کردیە ئەوە بەڵگەی سەلمێنەری ئەوەی کە ئێمە لەلایەنی دەروونیەوە گەنجەکانمان لایەنی دەروونیان تێک چووە لایەنی دەروونیان کە تێک چوو چۆن تێک چوو لایەنی دەروونی گەنج دەزانی چی ئێستا بۆ نمونە گەنج کۆمەڵێک پێداویستی هەیە پێداویستی یەکجار یەکجار گرنگی هەیە ڕەنگە لە قۆناغی منداڵی پێداویستەکانی جێبەجێ نەبوویت کە لە قۆناغی منداڵی پێداویستەکانی جێبەجێ نەبوو خنچێنران لە قۆناغی هەرزەکاری سەر هەڵدەداتەوە لە قۆناغی سەر هەرزەکاریش دووبارە پنجێنرا دوو ئەوجارە لە قۆناغی گەنجی لە قۆناغی گەنجی ئەو هەموو پێداویستیانە لە قۆناغی گەنج ئەو هەموو هەڵچوونانە سەر هەڵدەدەنەوە کاتێک کە ئەو هەموو پێداویستانە ناتوانێت نازانێت بە چی ڕابگات. کەواتە ئەوانە هەمووی هۆکاری توانایان لاوازە یانی بێ دان بەوە شا بنێ یانی تۆ چیڕۆکی سەرکەوتنی کۆمەڵێک گەنج ئەبینی کە لە عایلەیەکی هەژار هاتووە و لادێیەکی بەجێ هێشتووە و ساڵەهای ساڵ نەگەڕاوەتەوە سەیرەکەی لە کۆتاییە داهێنەرێکی زۆر گەورەی لێ دەرچووە کە ژیانی ئەو ئەخوێنیتەوە و سەیری خۆتەکەی ئەڵێ ئەو چۆن توانیوێتی ئەمە بکات بۆیە من ئەڵێم بەڵێ گەنجی ئێمە لاواز لە سەدا ینی ناتوانم بڵێم چەند بە ڕێژەیەکی باشە لاجان خان نەبوونی پەیوەندی کۆمەڵایەتی لە نێوان کچ و کوڕەکانمان لەم چەند ساڵە باشتر بووە بەڵام لەوانەیە بەو ڕادەیە نەبێ ئەو هاوڕێیەتیە نەبێ ئایا ئەوانە هۆکار نییە بۆ ئەوەی کە هەر یەکە بە دوای بچووکترین هەڵەی بەرامبەریا بگەڕێ بۆ ئەوەی ئیتر لێی خۆش نەبێ لەسەر ئەو هەڵەیە؟ بێگومان هۆکارە هۆکارێکی زۆرە لەبەرەوە کە ئێمە ئەگەر بێ سەیری زانکۆکان بکەین ئەوەندە یعنی خوێندکارەکان بە دوای فەشیۆن و بە دوای جلوبەرگ و ماکیاج و ئەو شتا سیارە و یعنی ئێستا بەسیترین نمونە لە لێکێک لە زانکۆکانی ناحکومیەکانی لە شاری هەولێر چەند کەسێک هێنە چەند منداڵە دەوڵەمەندەکەنە کە پارە ڕۆژانە دەدەنە چەند کەسێک بەس بچی شوێنی باشترین شوێنیان بۆ بگری شوێنی سارەکانیان بۆ بگری بەڵێ یعنی تەمشای وەی کە ئەمە چ عقلیەتەکەت تۆ دەبی چاوەڕێی شتێک لەم کەسە بکەی یعنی زۆر زۆر خەتەرە بەڕاستی گەنج محەممەدیش شتێکی تری وتی ئەو گەنجە بۆ نمونە لەوانەیە کێشەی دەروونی هەبێ یان بەرجۆرێکی تر بەڵام سەیری کە ئەسەوە نمونەیەکە بۆ وەڵامەکەی پێشتری تۆ گەنجیش هەیە لەوانەیە ئەو شتانە ببینێ سروشتی دەروونی تەواو تەواو تێک چێ بەڵام ئەمە وای لێ بکا کە بە جدی ڕقێک دروست کا لێبوردە نەبێ وایە؟ کاتێک کە پرسیارەکەت ئاراستەی من کرد فەرموو کێشە نیە توان بەڵێ کاتێک کە من لە ماڵەوە بە ئومێد هاتمەوە ئومێدێکم دا بە خێزانم وتم من ئەچم ئەخوێنم و من ئومێدێکم هەیە و ئەگەم بە دواڕۆژ دەبێت چاکیش بزانم کە لە دنیا دەوڵەمەند هەیە هەژار هەیە ڕێڕاست هەیە ڕێگای خراپ هەیە هەموو شتێک هەیە بەڵام کاتێک کە من نیەتێکم خستە مێشکی خۆم ئەوە گرنگە تۆ بۆچی هاتووی بۆ ئەم شارە و بۆچی چووی بۆ ئەم زانکۆیە و ئەتەوێت چی بەدەست بێنی ئەمە زۆر گرنگە خۆی خەڵکی ئێمە بیری لای ئەم شتە نیە با من تا ئێوارە ببینم خەڵک پۆز لێ ئەیا بە سەیارە بە من چی بۆ مێشکی خۆمی پێوە سەرقاڵ کەم. من دوو لاپەڕە بخوێنمەوە بۆ من سە قاتی ئەوە باشترە کە بچم ئۆتۆمبیلم شوێنی پارکەکەی باش باشە یاخود سویجەکەی من دەست خۆش با ئارامەتی دەرنەچین لە تەوەرەکە ئێمە ئەچین و لای vox pop ێکی تر کە هەر ئەو گەنجانی کە بۆچوونەکانتان بینی لێمان پرسیونەتەوانێ کەسێک هەیە کە دڵتان ڕەنجانە بێت و بزانین چیان پێڵێن بە بۆچوونی ئەو گەنجانە ببینین بزانین ئەو لێبوردەیی یعنی کە لێبوردن نەبێ ژیان نابێت بەڕاستی ناتوانین پێکەوە بژین. کەسێ دڵی ئێشان بیان تۆ دڵی کەسێکت ئێشان بێ؟ بەڵێ تاکید هەبوو دڵی ئێشاندوم بەڵام من هەواڵی خۆم کردو داوا لێبوردنیشی لێ نەکردوم و زۆر ینی بێباکانەش کە ئەیبینمەوە دێت و بڕۆ بەڵام من هەواڵی خۆم کردو کێ داوای لێبوردن لێ نەکردو داوا لێبوردن لە هەموو کەسانەکەم کە ڕۆژێک بە قسەیەک یا بە کردارێکی ینی ناشرین دڵیانم ئێشاندوو لێرەوە داوای لێبوردنیان پێ ئەڵێم. کێ هەیە لە ژیانت دڵت ڕەنجاندبێت؟ هەیە زۆر خەڵک خەڵک زۆر هەیە یعنی ئیتر ئەوانیش غەڵەتیان کردو منیش خۆم وای لاتە دڵی بڕەنج. دەتوانی ئێستا داوای لێبوردن لێ بکەیت ئەو کەسانە؟ نەخێر. بۆ؟ لێیان ناکەم ئەو دیارە شتێکی کردووە بۆیە دڵیم ڕەنجاندوو ئا. باشە داوای لێبوردن لای تۆ واتای چییە؟ واتە هەڵەیەکە کردووە ئەتەوێ خەڵەکە چاکەیتەوە. داوای لێبوردن لای تۆ واتای چییە؟ واتای ئەو سترێسەی کە ڕۆژانە تووشت دەبێت لەوەچێت تووشی کۆمەڵێک بەرشکردار بیتەوە کە خۆش لە دەستی خۆتان نەبێ بەس ئێستا لەوەچێ دوای ئەوە ئەو سترێست نامێنێ داوای لێبوردنەکەکەیت بۆی دڵی ئەو کەسە چاک بێتەوە لێت. داوای لێبوردنی لێ ئەکەم لە دایکم چونکە زۆر جار بێ قسەییم کردووە و زەرەرم کردووە لە ژیانما داوای لێبوردنی لێ ئەکەم. داخوازە لێبوردنێکە تو خەلەتیەکی بکەی بەرامبەری بەرامبەر خۆ و تو داخوازە لێبوردنێ بکەی تشتێکی باشە یان کرێتە ئان لێبورین دەفتە خودێ چیە؟ تشتێکی باشە گەلەک تشتێکی جوانە لێبورین چ هەواڵ بیت ماڵا مرۆڤی بیت مامی مرۆڤی بیت دایک و بابت مرۆڤی بیت تشتێکی باشە. گوێبیستی ڕای گەنجەکانمان بووین هەمومان ئەو گەنجەمان بینی کە وتی لێ خۆش نابم و کاک دڵشاد ئایا کۆمەلگای ئێمە ئەوەنە ڕقە لەگەڵ گەنجە واتە بە شێوەیەک ئازاری گەنجێک دراوە کە هەتا مەسەن بە شێوەیەکی ڕەمزیش لەسەر شاشەیە کە لەوانەیە هەموو کەسێک بڵقەی ناکە لەسەر شاشەیە داوای لێبوردنەکەم وا لە گەنجێک بکاکە تەنانەت لەسەر شاشەش داوای لێبوردن نەکە. تەبعەن بەو شێوە ڕەشبینی نە کە ئێمە بڵێن وڵا گەنجەکانمان ئاستی لێبردنیان یان بڵێن لێبردنیان لە خەڵکی دیکە هەر نییە بەڵام ئەو گەنجێکە وتی لێی نابورم یان داوای لێبردنی لێ ناکەم ئێمە لە دەروونناسیدا پاوانمان هەیە پاوان ئەو کەسەیە بۆ نمونە ڕەنگە بۆ نمونە وەک دڵشاد دایکم خوشکم خێزانەکەم خوشک و براکانم ئامۆزاکانم ئەوانە پاوانی من بن هەر کەسەک یان کەسایەتی خودی خۆشم بە هەمان شێوە پاوانی من بێت هەر کەسەک دەستدرێژی بکاتە سەر پاوانی من کەسایەتیەکەم یان نزیکەکانم ئەو کاتەوە ناتوانم لێ ببورم ڕەنگە ئەو کەسە پاوانەکەی ئەوەندە بە خراپی هێرشی کرابێتە سەر لەبەرەوە ناتوانێت لێ ببورێت و لە هەمان کاتدا ئاستی لێبوردن بڵین ئێمە چوار ئاست چوار ئاستی لێبوردنمان هەیە کەسانێکمان هەن لە کۆمەلگا کە بە هیچ شێوەیەک ئامادەنین لە هیچ کەسێک ببورن واتە لەسەر حەق بن و لەسەر حەق نەبن لێ خۆش نابن. ناحەق بن ئامادەنین نە داوای لێبوردن بکەن نە لە کەسی بەرامبەر ببورن ئەوە کەسی یەکەمن کەسی دووەمیان لە حاڵەتە ئاساییەکان بۆ نمونە حاڵەتی دەروونی من زۆر جێگیرە لێ خۆش دەبم بەڵام ئەگەر هاتوو بارودۆخەکەم بارودۆخە دەروونەکەم کەوتە بارودۆخێکی دەروونی خراپ ئەوە لێی نابورم ئەوە جۆری دووەمیانە جۆری سێمیان هەیە کە شتەکی نادر بیت داوای یعنی لێبوردن لێبوردنەکە قبول ناکە ئەگەر نا لێبوردنەکە لە زۆربەی کات قبول دەکات چوارەم ئاستمان هەیە چوارەم ئاستی لێبوردن کە ئەوە زیاتر تایبەتە بە کەسانی زۆر زۆر بڵێن بۆ نمونە کەسێک وەکو غاندی وەکو پەیامبەرەکان وەکو ماندلا ئەو کەسانە کەسانی زۆر نادرن کە بە هەموو شێوەیەک لە هەموو کەسێک دەبورن و ڕەنگە هەڵەیەکی زۆر زۆر بەتاکید لەبەر چی لەبەر چی ئەو کارە دەکەن چونکە ئێمە ئێستا گەر سیارەیەک دابنین سیارەکە سلف پێمان کردبێت و سلۆریەکەی بەرز بێت ڕای بگرین لە شوێنی خۆی هەم بەنزینەکەی زۆر سەرف دەبێت هەم توانایەکی زۆریش لە بەهەدەر دەدات مەکینەکەشی ماندوو دەبێت لە هەمان کاتدا سیارەکەش هەر لە شوێنی خۆیەتی. لاجان خان ئەمەوێ ئەو پرسیارەت لێ بکەم ئەڵێن لە دوو کەسی بە تەمەنیان پرسی کە مەسەن لە تەمەنێکی گەنجیەوە هاوسەرگیریان کردبوو چۆن تاوەکو ئێرە بەیەکەوە بوون وتیان لە کاتی ئێمە کە شتێک ئەشکا ئێمە چاکمانە کردەوە فڕێمان نادا ئایا گەنجی ئێستا لە پەیوەندیەکانیان ئەتوانن بە هەمان شێوە بن واتە لەیەک خۆش ببن و پەیوەندیەکەیان چاک بکەنەوە؟ ئەگەر دوو کەس بەڕاستی یەکتریان خۆش بێ بەڵێ بەڕای من لە هەموو شتێکی یەک خۆش دەبن هەموو شتێکی یەکیش قبوڵ دەکەن بەڵام ئەگەر خۆشەویستیەکە لە ناخەوە نەبوو حەز و ئارەزووکی کاتی بوو با بڵێن لۆ نمونە کوڕەکە دەڵێ من باڵای کچەکەم بەدڵە ڕەوشتیم بەدڵە یان جوانیەکەیم بەدڵە شەهادەکەیم بەدڵە پارەکەیم بەدڵە ئەو کاتە ناتوانانی کە لی خۆش بیتن و لە هەموو شتێکی ڕازی بیتن بەڵام کە خۆشەویستیەکە لە ناخەوە بوو بەڵێ مرۆڤ دەتوانێت لە هەموو شتێکەوە خۆش بێت. عاشقەکان ناشنی بۆ قسەیە؟ عاشقەکان ناشنی بۆ قسانە؟ باس لەوە بێنین یەک شتی تر کاک محەممەد لێبوردەی وا ناکا بۆ نمونە هاوسەنگێک دروست کات ناو کۆمەڵگا یان شەڕی جینەک نەوە دوای نەوە نەهێڵێ ئاشتەوای بەرقەرارکە بۆچی نا تۆ کە هەر ئامادەبی لێبوردەبی ئیدی شەڕ ڕوونادا ناخۆشی ڕوونادا ئاشتەوای دروست دەبێت تۆ هەر لە پرسیارەکەتە هەموو وەڵامەکانیشی تێدا بوو تۆ باشە دە باش ئامادەی لێبوردەی ویستم سەر- ویستم وەڵامێکم بیتەوە بۆ پرسیارێکی تر لە سەرەتای بەرنامەکە کاک دڵشاد باسی لەوە کرد کە کۆمەڵێک کێشە و گرفت هەیە ئیدی سیاسیە کاریگەری بۆ سەر ئەوە هەیە کە لێبوردە نەبین بەڵام ئێستا لە منی تۆ وا دەرەکەوێت کە ئەگەر لێبوردە بووین ئەو کێشە و گرفتە سیاسی و ناسەقامگیریی کە ئێستاش هەیە لە کوردستانە ئەوە چاکە بێ کەواتە ئایا کێشەی سەرەکی و یان ئەگەر بڵێین کلیلی چارەسەری هەموو کێشەیەک لێبوردەیی نییە؟ با ئەوەی کە ئەو باسی کرد کە گەنجێک بەرامبەر بە حوکمدار بەرامبەر بە حزبێک داوای مافی خۆی بکە بەڵام ئەگەر لە هەمان کاتدا حزبەکەش وابێ ئەوە هیچ کێشەیەک نییە یانی کە منێکی مەزڵوم کە حزبێک یاخود دایرەیەک زوڵمم لێ ئەکات من بچم پێی بڵێم کاکە من ستەمم لێکراوە من غەدرم لێکراوە من مافم لێخوراوە ئەویش ئامادە بێ بڵێ بەڵێ وایە و دانی پێدابنێ و لێبوردەی لێرە دروستە بێ و گرفت نامێنێ بەڵام ئەوەی ئەو باسەکە لێرە ئەمەیە کە گەنج زوڵمی لێکراوە کە گەنج ستەمکارە مافی خوراوە ئەمەیە کە دەسەڵاتیش بەداخەوە دانی پێنانێ. لە سۆشیال میدیایە زۆر جارە بینین کۆمنتێکی خراپ دێ بۆ گەنجێک یان شتێک ئێستا زۆربەی ئەو کەسە بەناوبانگەکان ناو سۆشیال میدیا بە شێوەیەکی زۆر خراپ کاردانەوەیان هەیە بۆ نمونە کۆمنتێکیان کە بۆ نووسرە بڵاویەکەنەوە و زۆر زۆر بە شێوەیەکی خراپیش جوابێدەنەوە تو من ینی ئەوە وا لە گەنجان نەکردو بۆی کە لێبوردە نەبن واتە چاو لە کەسێکەکە کە بە حساب celebrity ئەو ناوچەیە ئەو وڵاتەیە بەڵام لێبوردەش نییە. بەڕاستی ئێمە ئەگەر بین ببینین تۆ سەحبی غەڵەت بی هەر قسە لەسەرەکەن جوان بی ناشرین بی هەر قسە لەسەرەکەن یعنی شتەکە ئەوەی نییە معیاری نییە تێگەی چۆن بەڵام ئەو کەسانەی کە کۆمنتی خراپە نووسن بۆ ئەو کەسانەی تر مەسانن مەشهورەکان لە بەرەوەی چکە مەسان ئەو کەسانەی کە اشتهارەکەن بیدایەتەکەی ناوێکە بن دوای بنە ناوێک مەسەلەن بە درامایەک دەست پێکەن ئینجا یەنەوە سەر ژیانی ڕاستی و چکە ئەوان اشتهاریان کرد لەسەر ئەو شتە تەواوی ئەکەن مەسەلەن با بڵێن چەند کەسێک هەیە کە خۆیان بە شێوەیەکی غەڵەت یەکەم جار خۆیان دەرهێنا دوای گەیشتە ئاستێک کە بهێڵێ زیاتر بەشەر کەس بکە بەس لەسەر شێوەیەکی تر بەڵام بەعزێ کەس هەیە کە ئەو follow ی ئەو کەسانەکەن کە لە بدایەتەوە follow یەکەن تا ئێستا بەڵام زۆربەی ئەو کانەی ئەو کەسانەی کە تەعلیقی باش هەیە لەبەرەوەی تازە add بوون لەلایەن تێگەی بۆیە بەڵام من مەبەستم وایە ئەو کەسە بەناوبانگە خۆی بە شێوەیەکی خراپتر خراپ خۆی لەوە دەرهێنا. جواب جوابی کۆمێنتەکە ئەیاتەوە. تا خۆی نەشکێنێ لەم شتە تا خۆی نەشکێنێ باشە. بۆیە یانی ئەڵێن ئەها من مع انه ئەو کەس ئەوها لەسەر من باسەکە بەڵام من گوێ نایەمە لەبەرەوەی من کەسێکی ناجحم و دائما ئینسانیش غەدر لە ئینسانەکە یان غیرە لە ئینسانی ناجحەکەن باشە باشە لێرە شتێکی تر لاجان خان هەست نەرمونیانی لای گەنج ئایا ئەمە وا ئەکا کە بۆ نوێ کێشەکان بەرەو گەورەتر بڕوایان پێویستە هەندێک جاریش وەک دیمەن باسیەکە توند بی بەڵام بەو جۆرەش نا کە وەک باسەکە کۆمنتەکە ئەو بەڵام ئێستا زۆر وای لێ هاتووە کە زۆر بە توندی جوابە دەدەنەوە. لە بابەت لە بۆ بابەت جیاوازی زۆر زۆرە هەندێک بابەت دەبێت زۆر زۆر لەگەڵی نەرم بی وەکو ئەوەی کە ئەمە وەکو توێژەری کۆمەڵایەتی یاخود ڕاوێژکاری پەروەردەی ئەوانە کاتێک کە کار لەگەڵ کۆمەڵێک منداڵ دەکەین تەبعەن لەگەڵ منداڵەکان دەبێ زۆر زۆر نەرم بین بەڵام بە شێوازێکی وا ناکە نەرم بین و لەگەڵ مناڵ نا لەگەڵ هەموو کەسێک باسی گەنج بەڵێ تەبعەن بێگومان لەگەڵ گەنجیش دەبی نەرم بی زۆریش نەرم بی بەڵام سنوورێک لە بۆ نەرمیەکەی دانێی لە کاتی پێویستدا بڵێ okay تاو هەتا ئێستا هەتا ئێرە هاتی سنوورەکە تێپەڕان لێرە ڕا پێویستە کە هەندێک لەگەڵی ڕق بی بالضبط ینی ژیان پێویستی بەوەیە لە شوێنی نەرم نەرم بی لە شوێنی ڕق ڕق بی بەس ناکە کەسێک بەرامبەر تۆ ڕق بی تۆش بەرامبەری ڕق بی من هەموو جارێ قسێک دەکەم دەڵێم لە ژیاندا کە بێڕێزی بەرامبەر هیچ کەسێک نەکەی هەموو مرۆڤێکت خۆش بوێ دژایەتی کەس نەکەی مافی کەس نەخۆی حەقی کەس نەخۆی. یانی هەموو کاتێک وابە لە ژیاندا تۆ ستەمت لێ بکرێ نەک تۆ ستەم لێ کراوبی کەواتە لەو کاتە پێویست ناکە تۆ دایمەن داوا لێبوردن لە خەڵک بکەیت ئەو کەسێک کە هەڵەشی بەرامبەر کردی داوای لێبوردن لێ کردی ئیهمالیکە باشترین شت ئەوەیە کە ئیهمال کەیت بەڵام لێرە دەمویست درک بە شتەکەم کە زۆر زۆر گرنگە لە ڕاستیدا چەمکی لێبوردەی ڕاستە وشەیەکە لە نۆ پیت پێک هاتووە بەڵام گەر بێ ناوەڕۆکی ئەو نۆ پیتە بخوێنینەوە کۆمەڵێک بەهای گرنگ و بەرز و جوانی لەخۆ گرتووە زۆر نەخۆشی دەرونی هەیە لە ڕق و قینەوە سەرهەڵدا ڕق و قینەش لە چیا لە ناخی مرۆڤەکان کاتێک کەسێک هەڵەکی زۆر زۆر گەورەی بەرامبەر دەکرێت کە کەسەکەی بەرامبەری داوای لێ خۆشبوونیش لێ دەکا بەڵام ئەو لە ناخەوە لێ خۆش نابیتن بەس بە قسە لێ خۆش دەبیتن. باسی لایەنی دەرونیت کرد ببورە کات بڕم کاک دڵشاد کاتێک کە ئێمەی گەنج لە کەسێک خۆشە بین و لێ ئەبورین لە لایەنی دەرونیەوە چی ڕوەدا بۆ ئێمە؟ لە لایەنی دەرونیەوە لایەنی دەرونمان زۆر زۆر جێگیر دەبی و مورتاح دەبی چەند تەبعەن ئێمە یانی من وام لێ نایە ئەگەر لە کەسێک خۆش ببم دوایی بڵێم ئەوە بۆ لێی خۆش بووم خۆ ئەو ئەو کارە خراپەی بەرامبەر من کرد. نەخێر زۆر زۆر مورتاح دەبی بەڵگەی ئەوەی چییە بۆ نمونە پرسیار لە بابەتی لێبوردەیی ئەوەیە کە ئایا لێبوردەیی سەقفێکی هەبێت یان نەیبێت ئایا پێویست بەوە دەکات بۆ بۆ نمونە پێویست دەکات من لە هەر کارێک لە پاوانە لە لایەنی دەرونیە لە لایەنی جەستەیە لە لایەنی ڕۆحیە لە هەر کارێک لە کارەکان لە هەر لایەنێک لە لایەنەکان ئەگەر ئەمن کەسایەتیم ڕووشا یان شوێنێکم ئازاردرا ئایا ئەمن پێویست دەکا بۆی کەوا ڕۆژێک لە ڕۆژان یان با بگاتە ئاستێک کە من لە کەسێک نەبوورم نمونە لە بەسەر خۆتا هاتبێ بۆ نەغەدرێک نەخێر نەخێر ئەو نمونە نا ئەو نمونە زەقەی کە بڵێم باسی بکەم بەو شێوەیە نا لەلام نییە بەڵام لە جیهاندا نمونەی زۆر زۆر زیندوو هەن ئەو کەسایەتی کاریگەرانی کە توانیویانە وڵاتی خۆیان بگۆڕن ئەو کەسایەتیە کاریگەرانی کە توانیان پەیامی ئاشتی بگەیەنە جیهان ئەو کەسانە نمونەی زۆر زیندون کە توانیویانە کاریگەری زۆر گەورە لەسەر تاک بە تاکی کۆمەڵگاکان بەجێ بێڵن بۆ نمونە پەیامبەرەکان هەر یەکێک لەوانە هەروەکەوەی پێشتر باسمان کرد ماندلا یان غاندیە یان کەسایەتیەکانی دیکە بۆ نمونە هێتلەرێک هەیە کە زۆر بە ڕق بووە باشە بەس کامیان عەفوەن بەس کامیان بە نمونەی باش باس دەکرێت و کامیان بە نمونەی خراپ باس دەکرێت ببورە عەفوەن قسەی توش دەبڕم بەڵام لێبوردەی سیاسی لەگەڵ لێبوردەی ئاینی و لێبوردەی کۆمەڵایەتی لەگەڵ لێبوردەی تاکە کەسی شخصی لەوانەیە ئەم لە بۆ کۆمەڵگاکەم بتوانم زۆر زۆر شت بکەم خۆشم فیدا بکەم بەڵام لە هەمان کاتدا لە ژیانی تایبەتی خۆمدا ناتوانم چونکە منیش شخصیتەکەم وایە ناوێکم شخصیتەکەم دەست خۆش سۆنی خان تەجروبەی ژیان باشە پێشوی تعلیقەکە و باسکەم پرسیارەکە و لەکەم تعلیقەکە بڵ دوای وەڵام پرسیارەکەی منیش بەرەوانێ تەجروبەی ژیان ڕۆشنبیری زیاتر ناسینی خەڵکی ڕۆشنبیر و زۆر شتی تر بۆن ئەوە و لێکا کە لایەنی بۆ نمونە لێبوردەیت باشتر بێت و زیاتر بێ یاخود ئەگەر غەدرێکی لێکرا زوو لێی خۆش بیت زۆر بیری لێ نەکەیتەوە تا چەند ئەم دوانە توانن کە کاریگەری بەسەر لێبوردەی جێ بهێڵن ئەگەر بین لە ژیانی خۆمان هەموو شتێک هەر حرەکەیەک هەر جوڵەیەک لە ژیانی خۆمان ڕوو بداتن کە ئەوەی هەیە سەبەبی هەیە بۆ ئەو شتانە بەڵام لێرە تەعلیقێکم هەبوو کە کاک دڵشاد باسی کرد باسی ئەنواعی لێبوردنی کرد ئەنواعی لێبوردن کە باسکرا بەس لێرە هەمان لە هەمان کاتش ئەنواعی پەروەردە هەیە تێگەی چۆن مەسەلەن خەڵک هەیە کە لە مناڵیەوە لە ناو بیئەیەک گەورە ئەبێت کە مەسەلەن دایک و باوکەکە لەگەڵی خراپ ئەبن تێگەی چۆن مەسەلەن بەش باسی نەفسیەتیش کرا لە هەمان کاتە لێرە کە ئەو کەسە نەفسیەتی خراپە بۆیە ئاوا جوابی ئەو بەشەرەی بەرامبەریەوە لەبەرئەوەی چونکە پێشتر تەجروبەکی بینی یان مەجموعە مەجموعە شتێکی بین کە ئازاری داتێ بۆیە گەشتە حدێک کە بەخۆی لێخۆش نەبێت لە کەسەکانی ترە بەڵام ئەگەر لە لایەکیشەوە سێرکی مەهما بەعزێ کەسیش هەیە کە بە کە بە شەڕ و شەقیش گەورە بووە کە کە هەزار غەدری لە کەسی تریشی بینیوە ئێستا ناجحترین ئینسانە بیبینن کە لە لە لێبوردن و لە ئیشەکانی خۆشی تێگەی چۆن بڵێن لەسەر شەخسەکە ئەوەستێ. لەسەر شەخسەکە ئەوەستێ و لەسەر قوتی و همەتی ئەو لەبەرەوەی چونکە ئەگەر باسی نەفسیەت و ئەو شتانە بکەین نەفسیەت تەئسیر لەو شتە ناکا لەبەرەوەی هەرچەند ئەو کەسە شکابێ ئەتوانێ خۆی پێ بگەێنێ ئەگەر مەقسەدی بێ خۆی پێ بگەێنێ ئەگەر یەکێکیش هەدەفی هەبێ ئەو هەدەفە پێگەێنێ مەهمە چۆن بۆ دەست خۆش کاک محەممەد ئەوە پرسیار کۆتاییمە بۆ تۆ و بۆ هەموو شتانە بە ڕاشکاوانە پێم بڵێ کەس هەبووە کە دڵیت شکاندبێ قەی ناگە ناوەکەشی نەڵێ بەڵام لێرەوە بتەوێ داوای لێبوردنی لێ بکەی وەڵاهی من ئاسایە ناوەکەشی ئەڵێم لەبەرئەوەی ڕەفیقی زۆر نزیکمە ئێمەش پێمان خۆشە ڕەفیقێکم هەیە بەس پێم خۆش نییە لەبەر نەبێ بە کێشەیەکی کۆمەڵایەتی کچێکی خۆشەوێت و چەندین جارە داخوازی لێکە بە حکمی ئەوەی کە خەڵکی ئەم وڵاتە نییە تەبیعات و کلتوریان جیاوازە. چەندین جار داخوازی کردووە نایدەنێ هەموو ڕۆژ سەرە خەمە سەر سەری و برینە عاجز لە عاجزی زیاتر بریناریەکەم بەڵام لە هەمان کاتشا داوای لێبوردنەکەم ئەو ئەخر دڵی ئەڵێ گەورە برادەری زۆر خۆشەویستمە ئارە وەڵا. باشە لاجان دەست خاتوو خۆش. بەڵێ. برادەری خۆشەویست ناڵێین ئێمە چونکە نا برادەری کە- خۆشەویست کەسێک ناسێن. تاکە کەسە کە بە شایانی ئەوەی لێ بزانم داوای لێبوردنی لێ بکەم دایکمە. باش. کاک دڵشاد ئەی تۆ کێ هەیە کە بتەوێت لێرەوە داوای لێبوردنی لێ بکەی؟ لەگەڵ هیچ کەسێک نێوانم ناخۆش نییە سەراحەتەن و تقریبا سێ چوار ساڵێک پێش ئێستا لەگەر دوو هاوڕێم نێوانمان ناخۆش بوو جەژن هات و تەلەفۆنم بۆیان کرد. باش سۆنی خان تۆ؟ ئەگەر داوای لێبوردن دەکەم داوای لێبوردن لە هەموو کەسەکان دەکەم ئەوانەی دەوروبەر من ئەگەر غەڵەتیش نەبم بەڵام بەعزێ جار هەیە کە ئێمە شتێکەکەین بەبێ هەستی پێ بکەین ئەزیەت ئێن بۆیە ئەگەر خۆشی بەو شتە حسابی نەکردبێ احتمال ئەوەم کردبێ بەس ئەڵێم داوای لێ بردن باشە دووبارە بەخێر بێن جا ئێمەش دەستان خۆش بێ. هاتینە کۆتایی بەرنامەکە و دای لێبوردنەکەین ئەگەر دڵمان ئێشانە بێتن یاخود لە کاتمان گرتبێتن هیوادارین کە لێبوردەیی باڵ بکێشێ بەسەر دڵ و دەروونی هەموومانە بە تایبەتی گەنجەکانمان بۆی کە گەورە بین و چینە تەمەنێکی ترەوە و چەند ساڵێکی پێچێ ئاشتی و ئارامی بەرقەرار بێ. لە کۆتاییا بۆچوونی هەریەکتان وەرەگرینە سەر بەرنامەکەی ئەمڕۆمان و دووبارە بەخێر بێن. دووبارە بەخێر بێن. پێم وایە گەنجان پێویستە لێبوردە بن، بەڵام بە شێوازێکی واش نا کە لێبوردەییەکە کاریگەری خراپی لەسەر ژیانیان بکات و بەڵام ڕێز لە بەرامبەرەکەیان بگرن و دژایەتیان نەکەن و ڕق و قینە لە دڵیان نەهێڵن. باشترین شتیش بۆ نالێبوردەیی ئەوەیە کە مرۆڤەکان ئیهمال بکەن و بە دڵێکی باشەوە سەیری ژیان بکەن. دەرەنجامی ئەو گفتوگۆیەی ئەمڕۆ لەگەڵ کۆمەڵێک گەنجا کردمان لەسەر لێبوردەیی، من وەکو خۆم گەیشتمە ئەو بڕوایەی کە خوانەخواستە نەوەک بڵێم پەروەردە نییە، بەڵام گرفتی زۆر لە پەروەردەی ئێمەدا هەیە، جا کە ئەڵێی پەروەردەش لە خێزان و ناوەندەکانی خوێندن و تا ئەگاتە ئاستی زانکۆیی گرفت هەیە ئەبێ چارەسەر بکرێت و هەروەها پەیامیشم بۆ ئەم گەنجانە ئەوەیە کە لێبوردە بن وەک دایک بۆ منداڵەکەی چونکە لێبوردن ڕەوشتی مرۆڤە بەرزەکانە. بەڕاستی ئەوە نمونەیەکی زۆر زۆر جوان بوو بۆ ئێمە و بۆ گەنجەکانی تریش هەروەها نەتیجەکەی ئەوە بوو کە ئێمە وەک بینیمان ئەو شتانە هەموو وەکو زنجیرەیەکە بەدوای یەکەوە هاتوون. لە کۆتایدا دەبێت لەوە تێبگەین کە ڕق و کینە هەمیشە بارێکی قورسە بەسەرتەوە، هەمیشە وزە و توانات دەبات و لە بەرامبەردا لێبوردەیی هەمیشە بارێکی سووکە، ناخێکی ئاسوودەیە، دەروونێکی جێگیر و مورتاحە، لێبوردەیی تواناکانمان جێگیر دەکات، تواناکانمان زیاد دەکات، بەڵام ڕق و کینە تواناکانمان تواناکانمان کپت دەکات و تواناکانمان لەناو دەبات، لەبەرئەوە با هەموومان بە بەردەوامی لێبوردە بین.